ئەچینە کەرکوکی خۆشەویست لەوێش کۆڕە شیعریەکان بەردەوامیان هەیە و بێگومان کۆبوونەوەی بە بڵێین بەشێک لە نووسەران و لە ئەدیبان و لە شاعیرانیش لە نێو ئەو شارە خۆشەویستە و بەشێک لەو چالاکیانەی بە ئەنجامەگەیەنرێ مایە دڵخۆشیە لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە کۆڕێکی شیعری بۆ دوور لە هەرە شاعیرەکانی نێو دنیای نووسینی کوردی بە ئەنجام گەیەنرا و کەسانێکی زۆریش لەوێ ئامادە بوون. لە هۆڵی سەنتەری ڕۆشنبیری کەرکوک بۆردی چالاکیەکانی ئەو شارە کۆڕێکی شیعری بۆ هەردوو شاعیر کوردۆ عەبدوڵا و جەزا شێخانی ڕێکخست. کۆڕەکە لە چوارچێوەی بەردەوامی ئەو چالاکیە هونەری و ڕۆشنبیریانە ساز دەکرێت کە لەم وەرزەدا لە شاری کەرکوک لەلایەن سەندیکا و ناوەند و ڕێکخراوە ڕۆشنبیریەکانی کەرکوکەوە ڕێکدەخرێن. هاوڕێی شاعیرم کاک کوردۆ عەبدوڵای شاعیر لە شاری کەرکوکین بۆ ئەنجامدانی ئێوارەیەکی کۆڕی شیعری تەسەوەرەکەین ئێوارەیەکی جیاواز بێ بۆ لەبەرەوەی کەرکوک و کەرکوکیەکان هەمیشە خۆیان بە خزمەتکاری شیعر و بەتایبەتی ئەدەب زانیوە تەمەنا ئەکەین بتوانین لەم ئێوارەیەدا لەم جەوە گەرمە تاقەت پڕوکێنە کەمێ بە شیعر و مۆزیک ڕوح و دڵی ئەو بینەرە شاد بکەین کە لێرە حزوریان هەیە.